ژیان ئەوە هەمی گرێدای بانگەوازی و داوی بەژبووی دینی خودێ تایبەتیژی پڕێکا سەلەفیەتی. باشە بەرەمبەردە ژیانەوە بچە دەرباز. ئەوە لەلایەک من مامۆسایی زانکۆم لەلایەکی تریشەوە الحەمدوللیلە هەر ئەو کاتێک کە باوکم وفاتی کرد بە ڕەحمەت بێ بەس بەشی میلاتی خۆم کۆمەڵی دوکانم پێکرد ئەو کات کە الحەمدوللا کری دوکانەکانیشم هەیە. ئەفجێ هینچنی حتا پارچە ئەرجی گرانە تشتی وسایە دکتێ بێگومان وایە ئەوش فەزڵی خوایە. لێرە لە گەڕەکی مزگەوتی بەهشت زەوی زۆر گرانترەوەکو لە گەڕەکانی مادەم مە بەحسی مزگەفتە کرازیت بینی مزگەفتەوە جداش هەمی مزگەفتێت هەولی لێرە سلێمانی دووکی ژیانە یا بێ نەخشە و نیگار و حتا ئایەتێت قورئان و پیروزەژی بوو سادە ئەسڵەوەی کە پێغەمبەری خوا سەڵا سەڵەم نەهی کردووە لە زەخرەفەت المەساجد ڕازاننەوەی مزگەوتەکان چونکە مزگەوت شوێنی عیبادەتە مزگەوت متحەف نییە مزگەوت شوێنی ئەوە نییە کە تۆ ئەنواع گوڵ و گوڵزار و دیمەنی سەیر و شتیلی هەڵواسی یعنی تەرکیزت دەڕوات تۆ لە نوێشدا دەبێت تەرکیزت لای مناجاتی خوا بێ لای دوعاوزکردبیە نەف مزگەفتێت دن ئەگەر ڕوسە بە نەدرستن دیف ڕێکۆ ئیسلام مخالفێت مخالفێت نەک بڵێ نوێژەکە دروستنی نوێژەکە دروستە بۆی مزگەوت تا سادە بێ باشترە.